دیارە ئەو شوێنەی کە ئێستا من لێ وەستاوم شەوی ڕابردوو ئەو ڕووداوی کە ڕووداوی تەقەکردن بوو لێرە ڕوویدا چەند کەس لە هێزانیەکان بریندار بوون. ئێرە شوێنی ڕووداوەکەیە دیارە درنگانێکی شەوی ڕابردوو لیژنەی ئەمنی پارێزگای سلێمانی کە لە هێزانیەکان پێکاتون لێرە بڵێن بازگەیەکی کاتیان دانابوو بۆ پشکنین. کاژمێر 11:30 خولەکەی شەوی ڕابردوو لیژنەی ئەمنی پارێزگای سلێمانی لە گەڕەکی جەواهیری لەگەڵ شۆفێرێک نێوانیان تێک دەچێت و دوای چەند خولەکێک هێزێکی ئەمنی دیکە کە دەوتێت لە پشتی شۆفێرەکە بوون دەگاتە شوێنی ڕووداوەکە و پێکدادان و شەڕەتەقە دروست دەبێت. بەهۆی شەڕەکەوە 6 کەس لە هێزە ئەمنیەکان بریندار بوون و ڕەوانەی نەخۆشخانەی شارکران. دوابەدوای ڕووداوەکە هیچ کام لە هێزە ئەمنیەکان ڕوونکردنەوەیان لەسەر ڕووداوەکە نەدا و سەرۆکی ئەنجومەنی پارێزگای سلێمانی ڕایگەیاند کۆبوونەوەیەکی گرنگ ئەنجام دەدرێت و گرفتەکە چارەسەر دەکرێت. بەڵام بێ ئەوەی ڕایبگەیەنێت کۆبوونەوەکە لەکوێ دەکرێت و کێ بەشدارە و چۆن و بە چ شێوازێک کێشەکە چارەسەر دەکرێت. ئێمە وەکو ئەنجومەنی پارێزگای سلێمانی دەتوانین قسەی لەسەر بکەین و لە ڕاستیشدا قسەکردن لەسەر ئەم بابەتە پەیوەندی بە لایەنە پەیوەندیدارەکانەوە و پەیوەندی بە ئەو لایەنانەوەی کە هێزەکانیان بڵین بەشدار بووە لەو کارەساتی کە ئەمشەو ڕووی داوە و بەدڵنیاییش ئەوان بە دووەداچوونی خۆیان دەکەن و ئەمڕۆ کۆبوونەوەیەکی تایبەت هەیە و بەدڵنیام لە کۆبوونەوەیەکە لیژنەی تایبەتی بۆ پێکێنێ و دواتر لیژنەکە بە دووەداچوونەکە هەر کەسێ پێم وایە کەم تەرخەم بوو بێ یاخود هەر تاوانێکی کەوتبێتە ئەستۆ بە سزای خۆی ئەگەین و من دڵنیام ڕووبەڕووی دادگایەکەنەوە. بەس زەبەت نازانم شوێنەکە، بەڵام کۆبوونەوەیەکی زۆر تایبەت و گرنگە سەبارەت بەو ڕووداوی ئەمشەو ئەو ڕووداوانی کاوشەوەی ئەوە هەر کەسێکی کەم تەرخەم و یاسەوە کار بوو بێ بۆ ڕوودانیەوە بە دڵنیای ڕووبەڕووی سزاکرێتەوە. شەڕەتەقەکەی شەوی ڕابردوو لە نێوان دوو هێزی سەر بە یەکێتی نیشتمانی کوردستان بوون. بەرپرسی یەکەی هەفتای هێزەکانی یەکێتی ڕایگەیاندووە کۆبوونەوەیەکیان ئەنجامداوە و بە ئامادەبوونی سەرجەم لایەنە پەیوەندیدارەکان کە لە شەڕەکەدا بەشدار بوون کێشەکە چارەسەر کرا. سەرۆکی لیژنەی ئەمنی پارێزگای سلێمانیش کە پارێزگاری سلێمانیە بێئاگایی خۆی و بەشداری نەکردنی لە کۆبوونەوەکەدا ڕاگەیاند. کۆبوونەی ئەم ڕایکەن جەناب بەشدارە بی یعنی کێ ئەو لایەنانی کە بەشدارن لە کۆبوونەوەکەیە؟ کۆبوونەوەی چی؟ کۆبوونەیەک ئەنجام دەدرێت ئەمڕۆ سەرۆکی ئەنجومەن وتی ئەمڕۆ کۆبوونەیەک ئەنجام دەدەین لە سلێمانی. ئەو ئابێ لە ئەنجومەن بپرسن. بەشدار نابنێ. ئێمە ئەو بابەتە پەیوەندیدار نییە بە ئێمەوە. ئێمە ئێستا لێرەین و ئەو بابەتانە پەیوەندیدارە بە ئەو ئەگەر لەسەر ئەم ڕووداوانە بێ بە لایەنە ئەمنیە پەیوەندیدارەکان و لیژنەی ئارامی سلێمانیەوە کە کارەکانی خۆیان بەڕێوە ئەبەن. دیارە ئەنجومەنی پارێزگای سلێمانی بۆی هەیە بەشداری هەموو و کۆبوونەوانە بێ و ئەو ڕووداوانی کە ڕوایە چاودێریان بکا لە نزیکەوە. دوای 12 کاژمێر ئاسایشی سلێمانی لەسەر ڕووداوەکە ڕوونکردنەوەیەکی بڵاو کردە و ڕاگەیاند هێزە ئەمنیەکان لە ئەرکدا بوون. شۆفێرێک بابەند نەبووە بە ڕێکارەکان و گرفتەکە لەوێەوە دروست بووە. دواتر ئەو کەسە هێزێکی چەکداری بەکارهێناوە بە شێوەیەکی بەدەر لە یاسا هەڵیان کوتاوەتە سەر هێزە هاوبەشەکە و 6 کەسیان بریندار کردووە. ئەوە یەکەم جار نییە لە سلێمانی ڕووداوی لەم جۆرە ڕووبدات. ماوەیەک بەر لە ئێستاش لە بازگەیەکی ئاسایش لە سنووری پارێزگای سلێمانی هێزێک ڕووبەڕووی کارمەندانی بازگەکە بوونەوە و بەهۆیەوە کارمەندێکی ئاسایش گیانی لەدەستدا. ئەو ڕووداوانە جێگەی نیگەرانی هاوڵاتیان و ترس و دڵڕاوکێ دروست دەکەن و بێمتمانەیش بەرامبەر دامەزراوە یاساییەکان دروست دەبێت. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.